وباسی پێناسەی نەبیمان کرد لەگەڵ ڕەسوولە، وتمان پێناسەیەکی غەڵەتی ئەکەن، و پێناسەی ڕەسوول و پێناسەی نەبی ئەوەیە ئەن الرەسوول من ئوحی إليه بشرع جديد والنبي هو المبعوث لتقرير شرع من قبله. رسول ئەوەیە کە دینێکی تازەی هەیە، بەرنامەیەکی تازەی هەیە، سربەخۆ کتێبێکی هەیە، سربەخۆ هاتووە بانگەوازی ئەو خەڵکە بکە بۆ لای خوای گەورە و میهرەبان. نەبی ئەوەیە کە پێغەمبەرێک هەبووە نەماوە، پێغەمبەرێکی تر دێ ئەو شەریعەتەی ئەو باسەکە، تەقریری شەرعی من قبلە، باسی شەرعی پێشی خۆیەکە. واتە کتێبێکی تایبەتی نییە، شتێکی تازەی نییە، کەواتە ڕەسوول بەرزترە لە نەبی. هەموو ڕەسوولێک نەبیە، بەڵام هەموو نەبیەک ڕەسوول نییە.